خۆشەویستان جارێکی تر سڵاوتان لەبێ لەگەڵتانە بەردەوامین ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە تەوەرێکی تەندروستیە و پەیوەستیشە بە منداڵانەوە لەگەڵ ئەوەی کە گۆڕانی کەش و هەوا کاریگەری زۆر بەجێڵێ لەسەر تاکەکان بەڵام ئایا لە لای منداڵ و ئەو نەخۆشیانەی کە ڕووەکاتە منداڵ چییە بە تایبەتی لەم کاتەی ئێستا کە ئیتر بەرەو پایز ئەڕۆین و زۆر جار دایک و باوک زۆر نەخۆشی هەیە کە لەوانەیە نەزانێ ئەمە مناڵەکەی چی کاریگەری هەبووە گۆڕانی کەش و هەوا ژینگەی نێو ماڵەکەیان و لەمان کاتە منداڵەکانیان لە ماوەیەکی ڕابردووە لەو گەرما زۆرەوە ئێستای تر کەشەکە گۆڕانکاری بەسەرایە لە ڕۆژا کەشەکە جۆرێکە لە شەوا جۆرێکی ترە یان مناڵەکانمان سەرمایەکی هەبێ تووشی کۆکەیەک هەبێ مناڵەکە قەسەباتی هەیە یاخود مناڵەکە کۆمەڵێک بە بەردەوامی نەخۆشە و پرسیارێکیش هەیە دکتۆرە بەڕێزەکەمان بۆمان ڕوون ئەکاتەوە ئەڵێ مناڵەکەم ئی دەیەستەوە نەخۆشکەوێ ئیتر هەتا بەهارێ لێی نابێتەوە بۆچی ئەمە لامان دروست بووە ئایا ئەم مناڵە هەر سەرمای بووە یاخود گرفتی کەی تەندروستی هەیە کەواتە ڕێگا چارە چییە پزیشکە بەڕێزەکانن کە دەستنیشانی ئەو بابەتانە بکەن پەیوەستە بە منداڵانەوە باسی کوتانیش بکەین کوتانی ئەنفلۆزا و لە هەمان کاتیشا چۆن دایک و باوک هۆشیار بن بەرامبەر ئەوەی کە مناڵەکانیان لەگەڵ گۆڕانی کەش و هەوایە چ ڕێنماییەک وەرگرن بۆ ئەمانە و چەند پرسیارێکی کەش کە خۆتان ناردووتانە بۆ پەیجی دکتۆرە بەڕێزەکەمان ئێمە لێرە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین تا ئێوە سوودمەند بن. ئەم بۆ مەبەستەش زۆر بەڕێز دکتۆر ئاوات واژەیی پسپۆڕی گەشە و نەخۆشیەکانی منداڵ لە لای ئێمە میوانە و و دایمەش ئەڵێین هەر هاوکارێکی سەرەکیمان بووە. دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی بەیانی باش. سپاس سپاس بۆ بەیانیتان باش. ئامادەبوونت. سپاس بۆ جەنابتان. زۆر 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 بەخێر بێی. سپاس. دکتۆر لەگەڵ ئەوەی کە کەش و هەوای تر ئەمڕۆ یەکەم ڕۆژی پایزە گۆڕانکاری ئەو کەش و هەوایە چ کاریگەریەک و چ پەتایەکی زۆر باو ئێستا کە یەتە لای ئێوە بۆ منداڵ هەیە چیە؟ خۆی سوپاستان ئەکەم. زۆر زۆر بەخێر بێی. بەڕاستی پێش ئەوەی کە کەشوهەواکەش زۆر سارد بکا لە چەند هەفتەی ڕابردووە حاڵەتی ئەنفلۆنزا و تا و پەتای مناڵان زۆر ئەبینین ئێستاش بەرەو کردنەوەی دەرگای قوتابخانەکان ئەڕۆین ئەمەش خۆی بۆ خۆی لەگەڵ تێکەڵبوون و کۆبوونەوەی مناڵ لە پۆلەکانا زیاتر پەتای ئەنفلۆنزا و پەتای وەرزی پایز و بەرەو زستان زیاد دەکا ئەم پەتایانە لە مناڵ بۆ مناڵ فەرقەکە نیشانەکانی بەڵام بە گشتی تایەکی کەم لوت تەڕیەک تۆزێک قوڕگێشە تۆزێک دوورکەوتنەوە لە خواردن ئەمانەیان نەبێ هەندێ جاریش بەرەو کۆکەیەک گەڕوا کە ڕەنگە چەند ڕۆژێک بخایەنێت و وردە وردە هێواش بێتەوە ئەمە بە شێوازە گشتیەکە لەم نیشانانە خۆی بەڵام بینێتەوە. دکتۆر هەندێک جار دایک و باوکەکان ئا ئەمە زۆر بە دەستیەوە ئەناڵێنن ئەڵێن خوا نەکا توشی کۆکەکە بێ چون بەری نایە ئەم کۆکە وە ڕزگاری نابێ ئەم کۆکەیە بۆ لەوانەیە لە مناڵا درێژخایەن بێ زۆر بمێنێتەوە؟ مناڵ بە سروشت بەرگری لەشی کەمترە لە چاو گەورەیە بۆیە کاتێ مناڵە توشی پەتایەک ئەبێ ئەگەر گەورەکە ڕۆژێک بۆی بکەوێ ڕەنگە مناڵەکە سێ چوار ڕۆژ هیلاکی بکا مانوی ئەزانێ چۆن بکا. ئاگای لە خۆی بێ مناڵەکە کێشەکە ئەوەیە دکتۆر بێگومان نازانێ. ئینجا ئێمە تۆزێک سەوتمان گۆڕاوە تۆزێک ئاوی لوتمان هەیە گوێ نایەینێ مناڵەکە ماچەکەین کە ئێمە ماچێکەین ئێمە ئەو تۆزە نیشانەیەمان هەیە تێگڕای ڤایرۆسەکە ئەین بەو چکە لە ڕێی کۆئەندامی هەناسەوە بە ئاسانی ئەگوازێتەوە لە ڕێی ماچ و لیک و ئەو شتانەوە لە ڕێی پژمین و کۆکەوە ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە مناڵەکە توش ببێت بەڵام وەکو هەموو مناڵێکی تری ئاسایی ئەم پەتایە بە گشتی سێ چوار ڕۆژێک ئەخایەنێ و کۆکەکەی ئەبێ لێ بێتەوە تایەکەی ئەبێ لە تایەکی زۆر کەم دەرنەچێت. لە چەنێ؟ بە نموونە 37 point هەشت ئەمە تایە، تا 38 یش ڕەنگە ڕۆژێک دوان، بەڵام ئەگەر لەمە زیاتری خایەن تایەکە، ئێمە دایم ئەڵێین ئەمە دیارە نیەتی باش نییە، بەتەما نییە بڕوا، هەندێ جار ڤایرەسەکە بە تەنیا نییە، بەکتریاش دێتە ناوەوە، وا کا کە کۆئەندامی بەرگری ئەم مناڵە کە لاوازە بە هەل ئێزانێ وردە وردە جێی خۆی بکاتەوە و بەرەو هەوکردنێکی توندی بەرێ، واتە لە پەتایەکی ئاسایی ئەچێتە دەرەوە. ئەمە یەکێکە لە گرفتەکان بە تایبەت چۆنە ئەم حاڵەتە مناڵەکە دوو سێ ڕۆژی یەکەم تەنها ئاوی لوتی هەیە و تەنها تۆزێکە کۆچێ لە دوای دوو سێ ڕۆژەوە تایەکی زۆری بۆ یەت ئەمە دەلالەتە لەوەی کە پەتاکە وەکو خۆمان باسێکەین لێی قورس کردووە یا پەتاکەی بە قورسی گرتووە بۆچی لەبەرەوەی ئەوە بووە بە هەوکردن ئەمە لەلایەک لەلایش ترەوە ئەوەی کە دایکان و باوکان ئەڵێن لێی نابێتەوە خۆی شتی وا نییە پەتایەک لە مناڵێک نەبێتەوە بەڵام هەندێ مناڵ هەیە بە سروشت هەستیاریان هەیە لە کۆئەندامی هەناسە جا لە قورگا بێ یا لە سنگا بێ کە زۆربەی کات لە سنگیانایە ئەم پەتایە کە ئەگرن وایان لێکات کە ئەو لینجی و لیقاوە لە ناو سنگیانا زیاتر دەربا ئەو مناڵانەی کە هەستیارن زیاتر لینجی لە سنگیانا دروستە بێ خۆی ئەو سنگی هەموومان تەڕایەکی کەمی هەر تیایە بەڵام هی ئەوان زیاتر دەرەیات و بۆری هەناسەیان تەسکە بێتەوە کە تەسکە بێتەوە خیزەیان هەیە کۆکەیان هەیە و باش نابن یاخود باشە بێ. ئەمڕۆ ماڵەکە پاکاتەوە دایکی ئەو شتانە بەکارهێنێ مادی پاکژکەرەوەی توند و بۆن نارن کۆکەکەی بۆ گەڕێتەوە باشە بێ و تۆزێک هەوای سارد لێ یا وای لێتەوە جا ئەڵێ نەشم بردووەتە دەر بەڵام هەر وایە بابەتەکە تەنها چوونە دەرەوە نییە بابەتەکە ئەوەیە سنگی ئەم مناڵە هەستیارە بەڵام پێ نەزانراوە بە گشتی شروبێک دوانی بۆ وەرگرتووە یاخود سەرپێی ڕەنگە بینرابێ بەبێ پشکنینی ورد بەبێ ئەوەی کە بە جوانی پشکنینی بۆ کرابێ نەزانراوە کە ئەمە هەستیاریە هەستیاری سنگی مناڵ ئەگەر پێتان خۆش بێ پێتان ئەڵێم چۆن بە مناڵێک ئەڵێی هەستیاری باشە سنگی هەیە. بەس لەبەرئەوەی پێش ئەوەی بچیتە لای ئەوە دکتۆر پێم خۆش بوو پرسیارێک لە پێشەکیەکەشا باسم کرد زۆر جار دایک و باوک مناڵەکەیان کە ئیتر بەو پەتا وەرزیە بێ بەوە بێ کە ئیتر کۆکەیەکی هەیە ڕاهاتووە بەوەی کە دوو شروبی لە سەلاجەکەیا بۆ داناوە ئیتر جارجار ئەیاتێ ڕاستە تۆزێ کەمی ئەکاتەوە بەڵام سێرەکەی ئەو چوار ڕۆژ پێنج ڕۆژەی بەڕێزە ئاماژەی پێیەکەی ئەگەر ئەنفلۆزیا بێ تێپەڕ بێت و ئەڕوا بەپێی ئەو ڕەچەتەی کە ئێوە ئەینێن سێرەکەی مناڵە بەردەوام بە مانگ لەگەڵیایەتی ئەم دایکە هەر گوێ نایەت یان زۆر کەس ئەیبینێ کە دەسەکا بە کۆکە ئاو بە چاو و لوتی ئەم مناڵە ئەیەتە خوارەوە لەم کاتەیا کە زانیمان ئاوا درێژخایەنە ئایا هەر پەتاکەیە یاخود ئەم مناڵە گرفتی کەی تەندروستی هەیە؟ هیچ پەتایەک نیە درێژخایەن بێت لە لەشی باشە. مناڵا. پەتا کە ئەڵێین پەتا مەبەستمان پەتای ڤایرەسیە. ڤایرەسەکان بە گشتی لە ڕۆژێکەوە دەست پێ ئەکات تا هەفتەیەک ئەمە بە شێوەکی گشتی ئەگەر ئاوا کەمینەیان ئەچنە درێژخایەن هەفتەش ئەگەر بەڕاستی. ئاوا درێژەی کێشا. ئەگەر درێژەی کێشا و تای هەبوو ئەمە هەوکردنی بەکتریاییە و حاڵەتێکە کە توندە بەڕاستی ئەبێت بە زوویی چارەسەر بکرێت ئەگەر نا بەرەو خراپتری ئەبا. هەندێ جار بەداخەوە تووشی داخڵبوونی خەستخانە و مانەوەی چەند شەوە بێت، هەندێک جار پێویستی بە ئامێری هەناسەدانی دەستکرد دەبێت، چونکە ئیتر ئەم سییانە وردە وردە هیلاکەبن، توانای ئەو هەموو تەنگژە قورسەیان نییە کە لە لەشا ڕۆیە. لە لایەکی ترەوە ئەگەر تای نەبوو تەنها کۆکە بوو، ئەمە دیارە گرفتێک هەیە، بەڵام گرفتەکان جۆری هەیە، بە نموونە مناڵ هەیە لە تەمەنی ساڵ بەرەو ژوور بە تایبەت ئیتر کە فێری دانیشتنە بێت تۆ شتە خەیتە بەردەمی ئاگات لێ نییە جار هەیە شتێکی بچووکی قوت داوە و تۆزێک کۆکی وە دایکەکە لەو دیو بوو ئاگای لێ نەبووە ئەمە لە ڕێڕەوی هەناسەیە لە لایەکیانە ئەوەستێت کە ئەوەستێ ئەم مناڵە بە معدەلی ئەکۆکێ باشە بێ وای لێتەوە باشە بێ وای لێتەوە بۆ لەبەرئەوەی ئەم ڕێڕەوە بە شێوەیەکی نیوەیی گیراوە واتە ئەبێتە سەرچاوەیەک بۆ کۆبوونەوەی میکرۆب لەو شوێنەیە. بۆیە گرنگە ئەگەر مناڵەکە لە بەینی ساڵ بۆ سێ ساڵ بۆ چوار ساڵ بوو ئێمە پشکنینی سنگی بۆ بکەین لە ڕێی ئەوەی کە خۆمان پێڵێن ئەشیای سنگ بۆی بزانین ئایا هیچ شتێک لە بۆری هەناسەیە گیر نەبووە شتێکی قوتدا بێت یا بە دەم یاریەوە شتێکی دەستکەوتبێ خستبێتێ دەمیەوە ئەمە یەکێکە لەو نوقتانەی کە گرنگە چونکە گەر نەیدۆزینەوە مناڵە هەر ئەکۆکێ چەند دەرمانی دژە هەوکردن و دژە هەستیاریشی بێنێ باش نابێت. ئەمە بە چی چارە بێت دکتۆر ئەم شتە کە ئەوە قوتی داوە؟ زۆربەی کات نازوڕی ئەوێت. بەڵێ لە ڕێی هەناوبینیەوە ئەبێ پزیشکی پسپۆڕی ئەو بوارە بۆمان بکات و دەری کات ئەو کاتیش بێگومان ئەبێ لە ژێر چاودێریا بێ چونکە هەندێک جار ئەو جێگەیە تووشی هەوکردن بووە ئەوەش ئەبێ چارەسەر بکەین ئەمە لە لایەک. باش هۆکاری تریشی هەیە کۆکەی بەردەوام بۆ نمونە لە کەیەکا ئەمە ئەبێ بە ڕەبۆ ئەسڵەن دکتۆر؟ ئەمە گەر ئێمە پشکنینمان کرد بێگومان ئەبێ ئەم کۆکەیە زیاد لە سێ هەفتە بۆ چوار هەفتەی خایەنە بێ ئەمە ئینجا پێڵێین ئەمە کۆکەی درێژخایەنە چونکە کۆکەیەک کە لە دوای پەتا ئەمێنێتەوە ڕەنگە سێ هەفتە بمێنێتەوە بەڵام چۆنە مناڵەکە خەوتووە بەدەم خەوە دووسێ کۆکەیەکا و هیچی تر بەڵام ئەو کۆکەی مناڵ لە خەو خەبەرەکاتەوە یاخود ئەیڕشێنێتەوە یاخود لە یاریکردن و لە میواناریەکا ئەبینی مناڵەکانی تر عەیبیان نیە بەس ئەم تۆزێ ڕاکا و ئیتر دەستەکا بە کۆکە ئەبێ ئیسراحەتێکی بۆ بکە ئەمانە نیشانەی ئاگادارکەرەوەن کە ڕەنگە ئەم مناڵە هەستیاری سنگی هەبێت هەستیاری سنگ بریتیە لەو کۆکەی کە لە دوای هەموو پەتایەک ئیتر ئەم مناڵە ئەوروژێت کۆکەکەی ئەمێنێتەوە و بەرەو باشبوون ناچێت ئەمە یەک دووهەم لە ساڵێکا ڕەنگە زیاد لە چوار بۆ پێنج جار وای لێبێت ئەوە ئەوەیە کە ئەڵێ لێی نابێتەوە خۆی لێبوونەکە ئەوەیە باش بوو ئەم هەفتەیە بەس چکو ئەوەنە ئەیگرێ ئیتر ئەو هەموو شتە ناخۆشەکان مرۆڤ وایە شتە ناخۆشەکانی زیاتر بیرەمێنێ چکو ئەمەنە ئەم پەتایی گرتووە بە درێژایی ئەمساڵ ئەڵێ لێی نەبووەتەوە دەستەواژەکە بۆیە ئاوها بەکارێنرێ لە ساڵێکا نزیکەی چوار بۆ پێنج جار مناڵ تووشی کۆکە بوو بە مەرجێک گرفتی تری نەبێ وەکو شتێک لە سنگی پەڕی بێت و گرفتی کەمی بەرگری لەشی نەبێت ئەمە بەپێی ئەم پێوەرانە و بەپێی پشکنین پێڵێن ئەمە هەستیاری سنگی هەیە جا لە دوای ساڵەوە ئەوەی کە پێوترێ قەسەبات ئەتوانین پێی بڵێن ڕەبۆی مناڵی بەڵێ جا کەوتمان ڕەبۆی مناڵی ئەم دەستەواژەیە بێ زۆر بە جوانی بە بۆ دایک و باوک جیاوازە ڕەبۆی مناڵی لەگەڵ ڕەبۆی گەورە؟ ڕەبۆی مناڵی چانسی باشبوونی هەیە. ئەی لە خوا بەزیا بەڵێ بەشکر. چونکە گەر ڕەبۆیەک لە گەورەییا بێ کە وان پسپۆڕی من نییە ڕەنگە بمێنێتەوە بەڵام ڕەبۆی مناڵی خۆی چییە؟ بریتییە لەوەی وەکو پێم وتن پەتایەکە لێی نابێتەوە مناڵەکە یاخود زوو تووشێ بێتەوە هەموو جارێ خیزەی سنگی هەیە هەموو جارێ ئەڵێ بردوومە هەڵمەکەم بۆ کردووە باش بوو و دوای چەند ڕۆژێ وای لێ هاتۆتەوە ئەمانە چارەسەری کاتین زۆربەی دایک و باوک کە ئەچن هەڵمێکی بۆ کە شەوێک دوان باشە بێ دوای پەتایەک دێتەوە هەر وای لێیەتەوە ئەمە ئێمە پێڵێن پینە و پەڕۆ ئەمە چارەسەر نییە ئەبێت چارەسەری بنەبڕ بکرێ بەڵێ ئەبێت چارەسەری بنەبڕ بکرێ بەڵام چارەسەرە بنەبڕەکە ئەوەیە کە ئەم مناڵە دەرمان وەرگێ نەک ئەوەی بڵێن ئێمە چارەسەرێکی نیە ئەم هەفتەی تر تەواو لێ بێتەوە کە وتمان ڕەبۆی مناڵی مەبەستمانە کە بەم دایک و باوکە بڵێن ئەم نەخۆشیە درێژخایەنە کە ئەڵێن درێژخایەنە ڕەنگە ئەم ساڵ بە خراپی بیگرێ ساڵێش تر هێواشتر هەتا بەرگری لەشی باشتر بێ مناڵەکە کەمتر تووشی ئەم حاڵەتە بێ و ڕەنگە وردە وردە ئیشەڵا هەر بیپەڕێنێت. وردە وردە سووک هەبێ. بەڵێ چارەسەرەکان بەپێی حاڵەتەکەیە هەندێ جار تەنها پەمپێکی بەسیتی بۆ دانی ئەڵێی کە مناڵەکە تووشی کۆکە بوو بۆی بەکاربێنە دواتریش چارەسەری وردتر و زیاتر هەیە کە نامەوێت بچمە وردەکاریەکەیەوە چونکە شتێکی تۆزێک وشک و طبیانەیە با بڵێین. دکتۆر باسی ئەوە بکەین زۆر جار دایکان ئەڵێن مناڵ فێری دەرمانە بێت یانی بەردەوام بەم دەرمانە نەبێ مناڵە باش نییە تا چەند گرنگە بە پێی پێویست یانی بە پێی ئەوەی کە ئێوە وەکو پزیشک ڕێنماییەن دایک دەرمان با بە مناڵ چونکە زۆر جارە بینی زۆری گرفتی دایک و باوک ئەوەیە کە مناڵان بە تایبەتی لە کاتی خەوی شەوە دەسەکەن بە گریان و دەسەکەن بەوەی کە گرفتێکیان هەبێ ڕاستەوخۆ دەرمانێکی هێنێ تا چەند ئێوە پێتان باشە ئەم دەرمانە بە پێی سنورداری بێ نەک هەر مناڵەکە شتێکی بوو تۆ شروبەکە بکەی بە قورگیا چونکە کاریگەری لەسەر بەرگری لەشی دروست ناکات کە کەم بێتەوە؟ بەڵێ بێگومان بەڵام ئەکەوێتە سەر جۆری دەرمانەکە ئێستا قەترەیەکی لوت کە قەترەیەکە قەترەی ئاوە خۆی پێڵێن بۆ لە ماڵانە بێ ئەم مناڵە ئەمڕۆ چوونەتە دەرەوە لە ڕێی کەسێکی ترەوە تووشی پەتایەک بوو ئەمشەو لووتی گیراوە ئێ مەعقول نییە بیبەیتە خەستخانە یەک قەترەی لووت دەکەیتە لووتی و مشە مشەکەی نامێنێ و توانێ بخەوێ بە تایبەت لە دوو ساڵی یەکەمی تەمەنا و لە ساڵی یەکەمی تەمەن زۆر بە تایبەتتر ئەم مناڵە کە لووتی گیرا ناخەوێ کەواتە تۆ قەترەیەکی ئاسایی ئاوخوێت هەبێ لە ماڵەوە بۆی لووتی مناڵەکەت بکەیتەوە مە گرفت نییە بەڕاستی ئاساییشە کە هەت بێ ئەگەر دەرمانێکی تات هەبێ بە نموونە پاراستامۆڵێک پێویستە هەبێ لە ماڵە چونکە شەوە نیوە شەوە مناڵەکەت تایەکی لێ هاتووە بەکاریێنی ئەم چەند کاتژمێرە ئەگەر زانیت بەرەو باشی ناچێت لە ڕۆژانی داهاتووە ئەوە بەڵێ پزیشکی ئەوێت. دکتۆر تا ئەگەر بەرز بوو چون دایک و باوک زۆر لێ ئەترسێ تا چ ڕادەیەک مەترسیدار نییە لەوە بترازێ ئیتر ئەبێ ببرێت بۆ نەخۆشخانە ئەم ڕادەیە یان ئەم سنوورە چەنەکە؟ ئێستا پێت ئەڵێم بەسەر چاو بەڵام لەسەر دەرمانەکان ئەمەوێ ئەو ئەو خاڵەش دەرمانە با تۆزێ ڕوون بکەنەوە بۆ پێویست زۆر زۆر بکەم گرنگە بەڵێ. ئیزافەی بکەم با بڵێم فەرموو. ئەو دەرمانانەی دژە هەوکردنن نابێ دایک و باوک بەکاری بێنێ بۆیە ئەوەی کە پێڵێن فێری دەرمان بووە و یاخود دەرمان لە لەشیا ئیش ناکا ئەمە ئەو حاڵەتانەن ئەڵێ شروبە سێ ڕۆژەکەم بەکارهێناوە و ئەمەی شلکەکە و ئا ئیتر شروبێکە شتێکی لەسەرە ئەوەی مناڵەکەی تیایە و بەپێی حاڵەتەکان شروبێکی بۆ وەرگرتووە لە دەرمانخانەیەک، ئێمە لەگەڵ ئەوەیا نین، بەڵام لەگەڵ دەرمانی تاین، لەگەڵ قەترەی لوتاین ئەم شتە بەسیتانە هەبێت لە ماڵا، هەر دەرمانێک کە ئەگیرێتەوە و دەرمانی ژەهوکردنە نابێت بە پرسی پزیشک بەکاربێت، ئەمە خاڵە جەوهەریەکەیە، چونکە ئەمەیان ئەبێتە هۆی کەمبوونەوەی بەرگری لەشی مناڵەکە بەو جۆرەی کە ئەم میکرۆبە وردە وردە خۆی لەگەڵا ئەگونجێنێ ئەم بەکتریایە وا ئەکات کە لەشی مناڵەکە نەتوانێ بە ئاسانی ئیشی لەسەر کا چونکە بەکتریاکە خۆی ئەگونجێنێت خۆی ئەشارێتەوە خۆی وا لێکا کە دەرمانەکە ئیشی ئیتر لەسەر نەکات دەرەقەتی ئەو ناتوانێت. کاتەی پزیشکیش بۆی ئەنووسێ ڕەنگە وەکو پێویست ئیش نەکات زۆر باشە ئەمە لەلایەک باشە. پرسیارەکەی بۆ بەڕێزت تاکە. بۆ تایەکە هەموو پەتایەک ئەشێت نەرمەتایەکی لەگەڵا بێ وەکو خۆمان ئەیڵێین بەڵام ئەگەر نەرمەتاکە بە نمونە 37 point هەشت تا نزیکی 38 و لە پڕ ڕۆژی دوایەوە زۆر زیاکە ئەمە نیشانەیەکی ئاگادارکەرەوەیە ئەگەر تایەکە چوار پێنج ڕۆژی خایەن هەر نەڕۆی هەر نەڕۆی ئەمەش نیشانەیەکی تری ئاگادارکەرەوەیە ئەگەر تایەکە مناڵەکەی مت کردبوو ئەو جوڵەی ڕۆژانەی نەمابوو دەرمانەکە دایە باش بوو دیسان دوای چەند کاژمێر یەکسەر وا لێهاتەوە ئەمەش دەلالەتە لەوەی کە ڕەنگە هەوکردنێک هەبێ بۆیە دەرمانەکە بۆ چەند کاژمێرێک کارەکا وای لێیەتەوە. بێگومان نیشانەی تریش هەیە بەڵام ئەمە نیشانە زۆر زەقەکانن. باش دکتۆر بێینە سەر خاڵێکی تر کە زۆر گرنگە بۆ ئەوەی کە بتوانین دایک و باوک و ئەو کەسانەشی ئاگایان لە مناڵەکەیان هەیە مناڵ. بۆ تایبەتی ئەو پەتایانەی کە ئەیگرێت زۆر جار وای لێ ئەم مناڵە ئەمەنە ئەکۆکێ و ئەمەنە لیک و پیسایی ناو سنگ یەتە دەرەوە ئەم مناڵە خواردنی لەبەر چاو کەوێت یانی چەند ژەمێک نان ناخواست بەرەو لاوازی ئەڕوا لەم کاتەیا دایک و باوک چی بکەن کە لە کاتێکیشا ئێوەی بەڕێز لەوانەیە شروبێکتان بۆ نووسیبێ دەرمانێکتان بۆ نووسیبێ خۆ بەبێ خواردن لەوانەیە تۆزێ ئەم دەرمانە کاریگەری باش نەبێ یان خراپتریش بێ لەسەر جەستەی چی بکات لەم کاتەیا؟ ئەزانی هەموو پەتایەک بە ئاسانی ناڕوات لە لەشی مرۆڤا و بەتایبەت لە مناڵا هەندێک کەس هەیە پەتاکەی لێ قورسەکە وەکو وتم بۆیە گەر ئەم پەتایە قورس ببوو مناڵەکە تای هەبوو هەندێک جار ئێمە هەر داخڵیان ئەکەین لە نەخۆشخانە یانی مەرج نییە هەمووی هەر بە شروبێک و بە کۆنترۆڵ بێت کە تاکە خراپ بوو تەندروستی مناڵەکە زۆر زۆر زەرورترە وەک لەوەی کە حسابی ئەوە بکەین ئەمڕۆ دایکەکە یا باوکەکە دەوامی ئەفەوتێ یاخود کەشی خێزانەکە تێگەچێ کە بێگومان کەشی خێزان تێگەچێ کاتێ مناڵێکیان لە نەخۆشخانە ئەمێنێتەوە ئەمە لە کاتی پەتای توندە بەڵام ئەو حاڵەتانەی تر کە مناڵەکە بە کۆکە ئەڕشێتەوە خۆی کۆکەکە سەبەبی ڕشانەوەکەیە کۆکەکە بۆیەش ئەڕشێتەوە کە مناڵەکە لینجی زیایە لە سنگیا کۆبۆتەوە و قەتیس ماوە ئەم ڕشانەوەیە زیانی نییە بە مەرجێ نەبێتە هۆی وشک بوونەوەی مناڵەکە، بە مەرجێ تەنها لینجی و پیسی خڵتەی ناو سنگی مناڵەکە بێت. لە کاتێکا مڕشانەوەی گرفتە، کە مناڵەکە بەرەو وشک بوونەوە بچێ، کە دوای هەموو خواردنێک بڕشێتەوە، ئەمانە وەکوو بە بەڕێزتم وت یەکسەر داخڵ بوونی ئەوێت. بەڵام ئەگەر کۆکەیەک کە شەوا و شەو جارێک دوو جار ڕشاوەتەوە بەهۆی کۆکیوە ڕشاوەتەوە و دواتر ژەمەکانی تری باش خواردووە، ئێمە لە ڕێی بەکارهێنانی ئەو دەرمانانەوە کە دژە هەستیاری و دژە کۆکەن و هەستیاریەکە و هەوکردنەکەشمان بۆ چارەسەرەکە، خۆی بۆ خۆی ڕشانەوەکەش چارە ئەکا. زۆر باش دکتۆر ئێمە ئەبینین زۆر جار دایک کە ئەگەر شیری خۆی دا بە مناڵەکەی کە خۆی نەخۆشەکەی مناڵەکەش بەداخەوە توش ئەبێ ئەوەنەی کە بەڕێزت با ڕێنمایەکیش بۆ دایکان بکەین لەم کاتە چۆن ئاگایان لە خۆیان بێت بۆی کە ئەم نەخۆشی نەگوازرێتەوە بۆ منداڵەکەیان. ئەمانە بە تایبەت لەو دایکانەی کە مناڵی شیرە خۆرایان هەیە زۆر ڕوو ئەیات بە تایبەت ئەوانەش کە شیری خۆیان ئەیەن وەڵام من تکام ئەوەیە نەچنە قەرەباڵغی ناپێویستەوە واتە ینی بە نمونە بۆنەیەک هەیە جا بۆنەکە خۆش بێت یاخود ناخۆش ئەگەر ئەکرێ تێکەڵ نەبوون باشترە وەک لەوەی کە دایکەکەش ئەم تێکەڵ مناڵە نەبێ. تێکەڵ بێت و ئەم دایکە تێکەڵ بێت لەگەڵ ئەو کۆڕ و کۆبوونەوە و پەتایەک بێنێتەوە بیا بە مناڵەکەی لە هەمان کاتیشا دایکە ناتوانێت لە مناڵەکەی دوور بێت کە تووشی پەتا بێت بێگومان. تەنها ئەوەیە دەستی خاوێن ڕاگرێ و دەمامکێک بکا ئەو کاتانەی کە شیرەیە و لەمەنە زیاتر ڕەنگە تۆ هەوڵ با لێی نەتوانی نزیک نەبێتەوە. دایکەکە دوور خەیتەوە بەی شێوەی وایە بەتایبەت شەوان دکتۆر کە زۆر جار دایکەکە بەڵێ. ناچارە بێ منداڵەکە خۆی زۆر لە خۆی نزیک بکاتەوە کاتێ پێویستە کە دکتۆر ئەگەر بە کورتی پێمان بڵێیت بابەتێک بەرچاوم کەوت باسی لەوە کرد بەداخەوە لە وڵاتی عێراق لە ئێستایا بۆ نمونە لەبەرئەوەی کە کوتانەکان بە ڕێکی ئەنجام نادرێت سوریجە خەریکە لەناو خەڵکا بڵاوە بێتەوە لەناو مناڵانە ئەگەر باسێکی ئا ئەمە و گرنگی کوتانەکەشمان بۆ بکەیت بەوای یەک دەقە. کوتان بریتیە لە دەرمانێک کە ئەچێتە لەشی مناڵەوە بە شێوەیەکی کاتی هەندێک نیشانەی نەخۆشی تیا دەرەکەوێت وەکو تایەکی کەم وەکو کەمێک سەرنانەوە و بێهێزبوون دواتر وردە وردە باشە بێ و لەم ڕێگەیەوە بەرگریەکی پێویست وەرەگرێ بۆ ئەو نەخۆشیانەی کە نەخۆشی مەترسیدارن بۆ سەر ژیان و داهاتووی مناڵەکە بە نموونە سورێژەکە ڕەنگە بەهۆیەوە مناڵ گیان لەدەست با هەندێ جار لە کوردەواری بیستووتانە ئەڵێ سورێژەی گرت چاوی کوێر بوو ئەمانە نەخۆشی جدین کوتان بۆ ئەوانە دروست کراوە بەڵام ئەمەوێ پێتان بڵێم کە کوتانی ئەنفلۆنزای ساڵانە یەکێکە لەو نیعمەتانەی کە بۆ ئەو مناڵانە دروست کراوە کە نەخۆشی درێژخایەنیان هەیە بەتایبەت نەخۆشی کۆئەندامی سییەکان کۆئەندامی هەناسە ئەم پەتای ئەنفلۆنزایە کە مناڵ کوتان وەرەگرێ لە ڕێیەوە وای لێکات کە بەرگریەکی باشی هەبێ پەتا بە قورسی نەگرێ کە بە قورسی نەگرت دووری خاتەوە لە ئەمەی نەخۆشخانە و سەر لە شانمانە و دکتۆریش کوتانەیە دکتۆرە تا ئێستا ئەوە پێنەماوە دیار کوتانی سیلە ئەوە سیلە ئەوە بەڵێ. بە خۆشحاڵیەوە لە عێراقە کەم بۆتەوە شوکری خوا. لە هەندێ وڵات هەر نەماوە لە وڵاتە ئەوروپیەکان کە ئەگەر مناڵێک لەوێ لەدایک بێ هەر بۆی ناکەن لە عێراقیش زۆر زۆر کەم بۆتەوە بەڵام سیلیش نەخۆشیەکی ئێجگار توند و قورس و مەترسیدارە مەترسیدارە. بۆیە لە کۆنەوە کوتانی بۆ نیشانەیەکە بە دانراوە. هەموومانەوە دیارە. دەستەکانت خۆش بێت دکتۆر. سوپاس سپاس بۆ زۆر ببێنی زۆر دکتۆر سپاس بۆ گیان تۆ سپاس سپاس بۆ بۆ بەڕێزت. ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە لە هەمووی گرنگتر ئەوەیە کوتانی ساڵانە دکتۆر ئەڵێ نیعمەتێکە بووی کە مناڵەکانمان تەندروستی باشی هەبێ و داهاتووش هیچ گرفتێکی نەبێ و و لەگەڵ ئەم پەتای وەرزیانەشای تر کە دکتۆر ئاماژەی پێیا سەردانی پزیشک بکەن لەو کاتانەی کە پێویستە و ئەو پێداویستیانەشی کە لە ماڵا گرنگە. هیواداری بوونی هەبێ بۆی کە دایک و باوک بتوان لەگەڵ منداڵەکانیان مامەڵەیەکی زۆر باش بکەن. دووبارە سوپاس بۆ تۆ دکتۆر. سوپاس بۆ دەستەکانت بەڕێزتان. خۆش بێ. بە هیوای ئەوەی کە ئیشەڵا هەموو منداڵێک تەندروست بێت چونکە ئیشەڵا. زۆر جارە هەر دایک و باوکەکە ئەڵێ ئەڵێ خۆم حازرم نەخۆش کەم بەڵام مناڵەکەم بەڵێ. جگەرگۆشەکەم نەخۆش نەکەوێت جا لەگەڵتان بەردەوام.